ئەمڕۆ ئەنجومەنی پارێزگای هەولێر كۆبوه بڕیاردەری لیژنەی رۆشنبیریش لە ئەنجومەنی پارێزگاكه رایده گەیەندێ لە كۆبونەوەکەدا وەک لیژنەی رۆشنبیری داوایان لە وەزارەتی رۆشنبیری و كۆمپانیاكانیش كردوه نرخی ئامێری پەخشی کەنە لە ناوخۆییەکان بۆ نیوە کەم بکاتەوە. که حوالاتی موچی پی نادرید، حوالاتی دوخی دارای زور خراپا کمپانیا یک بید با عرزوی خوی نرخی جیهاز داب نیتی و ام نرخی لگل بازار نگونجید بگره زور زیادتر بی لوی بازار بس قات و چوار قات لبازار گرانتر بید لستا پنزا دبی داب بزید لانی کم اونسا بو خواتیش بجور اگ لگل بر جواندی و یعن برگزرانی حوالاتیان بگونجید که حوالاتی لو دوخی استا تی